هەڤاڵانی خۆشەویست ئەو کەسانەی کە چەند ڕۆژێکە بەهۆی هەندێ تووڕەبوونی من لە کەسێک بە ناوی کاوە گرمیانی کە بەبێ ئەوەی پرسم پێ بکا و بێ ئەوەی تەلەفۆنێکم بۆ بکا ڕێی من وەرگرێ وێنەیەکی منی بەفلێ کەس دەناو بازاڕی کەلار بڵاو کردبووە کە ئەوە ڕەنگە لە ڕووی یاسای ڕۆژنامە نووسیەوە ئەوە بێ یاسایی بێ و بەداخەوە زۆر کەس پێیان وایە ئەو کەسە ڕۆژنامە نووسە یان کەسێکی گەورەیە بەڵام هەڤاڵانی خۆشەویستەوە ڕۆژنامە نووس نییە و هەتا ئەو مجەللە کە لێی نووسیەوە مجەللەکەیش ئیجازەی نییە ئیجازەی ڕەسمی نییە و خۆیشی ئیجازەی ڕەسمی نییە و لە یەک ڕۆژا دوو مجەللە بە یەک ناوەوە لە یەک جێگا دەرچوون بە ناوی گەڕان کەس نازانێت کامیان گەڕانەوە بۆ ڕۆژی دواییتر جارێکی تر گوایە ئیمتیازی ئەو مجەللەیە گەڕاوەتەوە بۆ خاوەن ئەستێکی کە ناوی ڕێبینتەهایە بەڵام ئەم مناڵە ئەوە چەندین جار مهاتەراتەکە بەرامبەر تێکۆشەرانی میلەتەکەمان جاری پێشوو بەرامبەر تێکۆشەر و قارەمانی میلەتەکەمان کە کەمەندامە و بە کەمەندامیشەوە بۆ سانیە ڕانەوەتەیە جەنابی سەلاحی کوخا محەممەد بە سەرپەرشتیاری داری گەرمیان فلێکسی ئەویان هەڵواسی لە بازار کە بەڕاستی ئەمومانی نیگەران کرد و داوامان لێکردن جارێکی تر ئەوە نەکەن بە بێ پرسی خاوەنەکانیان لەبەرەوە لە ڕووی ڕۆژنامەگەریەوە ڕەنگە ئەوە بیاسایی بێ و هەتا لە ڕووی ڕۆژنامەگەری و ئەگەر شتێک لەسەر من بڵاو بکرێتەوە حەخوایە ئەو هەڤاڵە بەڕێزەی کە ڕۆژنامە نووسە تەلەفۆنێکم بۆ بکا بڵێ فڵان شت لەسەر تۆ هەیە ئایا ڕای خۆت چییە ئەو خۆیەتی بڵاو بکاتەوە منی ڕای خۆم لەسەر ئەو مەسلەیە دەم و دیارە چەندین جار من مقابلە کراوم لە ڕادیۆی نەوا و لە جێگەکانی تر کە من ڕۆیشتووم بۆ ماڵی پیاوێک بە ناوی حاجی ئەحمەی حاجی فاتم کە پیاوێکی بەڕێز و پیاوێکی سەرمایەداری گەرمیانە و ئەم پیاوە سەرمایەدارە لە ڕۆژە سەختەکانی میلەتەکەمانە زۆر بە کەڵکی خەڵک هاتووە بۆ یەمان هەموو وەختێ ڕێزی لێ گرم و لە کاتێکا بەداخەوە لەلایەن هەنێ خەڵکی نەفام و نەزانەوە کوڕەکەی فڕێنرا لە پێناوی ئەوەی پارەی لێ وەرگیرێ من وەکو کەسێک کە خۆم بە مەسئولە زانم لە بەرامبەر هەموو خەڵکی گەرمیان لە بەرامبەر پاراستنی کەرامەت و حورمەتی هەموو گەرمیانەکانە هەموو خەڵکی کوردستان من بۆ خۆم چوومە ماڵی ئەحمەی حاجی فاتم و خۆشی سەردانی کردم و ئامادەی خۆم دەربڕیوتم هەتا ئەگەر بە خوێنی خۆم تەواو بێ بۆ گەڕانەوەی کوڕەکەی و بۆ ئازادکردنی کوڕەکەی لەدەست ئەو خەڵکە چاوچنۆکانەی کە بردبوویان من هاتمە مەیدان و لە دوایە دیارە پاش چەند ساڵە هەنێ لەو خەڵکانەی گیرا و کوڕەکەی ئەحمەدی لەلایەن ئاسایشۆ ڕزگار کرا و هەنێ لەو خەڵکانە حکم دران و هەنێکیان مانەوە لە دەرەوەی یاسا بە خاچاخی ڕەنگە کۆمەڵی خەڵکی ڕەئیسی عەشیرەت و ڕیشسپی ئەو بنەماڵانە چوو بوون بۆ لای ئەحمەی حاجی فاتم بۆ داوای لێبوردن هەرچەنێ ئەم یاسای لێبوردنەی کە ئێستا دەرچووە لە کوردستان ڕەنگە شمولی ئەوانە نەکاو ئەوانەی ناگرێتەوە بەڵام لە ڕووی کۆمەڵایەتیوە ئەگەر کەسێک مناڵەکەی کە سوکارەکەی خراپەیەکی کردووێ ڕەئیس و ڕیشسپیەکانی بۆیان هەیە بچن داوای عەفو لەو کەسە بکەن بە ناوی ئەشرەتەکەیانەوە یان بە ناوی بنەماڵەکەیانەوە یان بە ناوی خۆیانەوە ئەوە حەقی شەرعی خۆیانە و حەقی شەرعی ئەحمەدی حاجی فاتمیش کە پیاوێکە نە پیاو خراپ بووە نە قات چەکی بەرامبەر کەس هەڵگرتووە نە خراپە و خراپەکاری کردووە بەرامبەر کەس بەڵکو پیاوێکی خزمەتگوزاری گەرمیانە کە ئێمە هەموومان ڕێزی بۆ دانین ئەو ماڵیش هەیەتی بە کۆڵ و بەدەستی خۆی پەیدای کردووە نە لە هیچ دەستگایەکی مخابراتی وەریگرتووە نە لە حکوومەتی هەرێمی کوردستان وەریگرتووە نە لە حکوومەتی ناوەندی کۆنی بەغای وەرگرتووە نە لە حکوومەتی ناوەندی ئیستەی بەغای وەرگرتووە لە هیچ کەسی وەرنەگرتووە بەڵکو پیاوێکە خۆی پیاوێکی خوێندەوار و ئەقڵی تیجارەتی هەیە و تیجارەتی کردووە لە ئەنجامی تیجارەتەکەی بۆتە پیاوێکی دەوڵەمەند کە ئێمەیش هەموومان ڕێزی بۆ دانی دیارە لەو ڕۆژانە من کە هەندێک قسەم کردووە نەیارەکانی من دوژمنەکانی یەکێتی نیشتمانی کوردستان ئەوانەی کە لە پشتی پەردەوە دەست تێکەڵەکەن لەگەڵ تیرۆریستان و لەگەڵ پیاوکوژەکان بۆ ئەوەی ئێمە تیرۆر بکەن کادرەکانی یەکێتی نیشتمانی کوردستان و حیزبە سیاسیەکان تیرۆر بکەن ئەوانە ڕەنگە دەستیان لە پشتی ئەم هەڤاڵەدا بێ ئەم کاوە گەرمیانە بۆ ئەوەی بچێشتی خراپ لەسەر مەسئولەکانی ئێمە بنووسێ من بۆ خۆم نەبڕوام بە عەزێتدانی خەڵکەیە نەبڕوام بە ئەوە هەیە
دژی کاوە گەرمیانی کە مناڵێکە ڕەنگە مناڵێکی بێکەس و بە سزوانیش بێ، بەڵام مناڵێکە ئەقڵی باش نییە، نەشتی واکەم و نە بە تەمایشتی وایشم. و ئەمڕۆ بەداخەوە ڕێکخراوی تاکی بەیاننامەیەکیان بڵاو کردوتەوە کە من لە جێگای دادگایی بکرێ. من بۆ خۆم شکاتم کردووە و داوای دادگایی کەسێکم کردووە کە بە بێیاسا لەسەر منووسێ، کە هەڵشتی هەڵبەسراوی درۆ بە ناوی منەوە بڵاوکاتەوە، کە لە بەدەست لە پشدانی دوژمن و نەیارەکانی یەکێتی نیشتمانی کوردستان ئەیەوێ بێحرمەتی بە کادر و ئەندام و لایەنگیران و بەتایبەتی پێشمەرگە دێرینەکانی یەکێتی نیشتمانی کوردستان وەکو عەدنانی حەمەی مینا، وەکو سەلاحی کۆخان محەمەد، وەکو عەلی شەید محەمەد، وەکو چەندین کادری تر ئەوێ بێحرمەتیان پێوە بکە. و چۆن ئەو ڕۆژنامەنووسە و حەقی یاسایی ڕۆژنامەنووسی خۆی هەیە، هەموو تاکێکی لە مڵاتە حەقی ئەوەی هەیە کە بە پێی یاسا لە بەرامبەر کەرامەت و حورمەتی خۆیان ڕەدەلفیعلی هەبێ. و بەداخەوە زۆر لە ئەو هەڤاڵانە و ئەوانەی بە ناوی ڕۆژنامەنووس و ئەوانەوە قسەکەن تەنیا حەق بە ڕۆژنامەنووسەکانەدەن و ئیتر حەق بە خەڵکی تر نادەن، کە ئەم ڕۆژنامەنووسانە ڕۆژی وا هەیەشتی وا بڵاوەکرێتەوە، ئەبێتە هۆی کوشتنی ژنان، ئەبێتە هۆی کوشتنی پیاوان، ئەبێتە هۆی کێشە و بەرە لە ناو جەماوەری خەڵکی ئەو وڵاتە کە ئەوان نەک خزمەت بە ڕێبازی ڕۆژنامەنووسی و هەواڵناکە، بەڵکو خزمەت بە نەیارەکانی ملیەتەکەی ئێماکە و خزمەت بە ئاژاوەچی و ئاژاوە نانەواکە. بۆیە من لێرەوە سپاس و ڕێزی خۆم بۆ هەموو ئەو کەسانەی کە چەند ڕۆژێکە لە پەیجەکانیان لە فەیسبووک لوێ پشتیوانی لە منەکەن، و من پێم وایە ئەو کەسانە پشتیوانی لە ڕابرد و خەباتی میلەتێکەکەن، پشتیوانی لە ڕابرد و یەکێتی نیشتمانی کوردستانەکەن، پشتیوانی لە ڕۆژە سەختەکانی خەباتەکەن، پشتیوانی لە ڕۆژە سەختەکانی پارتیزانیەکەن کە کوردستان هەموو سوتابوو ئێمەمانان و پێشمەرگەکانی یەکێتی نیشتمانی کوردستان لە کونە ئەشکەوتەکانە بەبێ نان و ئاو مابووینەوە، لە زستانە بەبێ ئەوەی جێگەمان هەبێ تیا بحەوێنەوە، بەبێ ئەوەی جێگایەکمانە بێ جلەکانمانی لێبشۆرین، بەبێ ئەوەی جێگایەکمانە بێ خۆمانی لێبشۆرین، بەبێ ئەوەی کەسێکە بێ نانمان بداتێ، لە ساڵی ١٩٩٠ بە دوای ئەو خواردنانە ئاگەڕاین کە لە ساڵی ١٨٨٨ لەژێر ماڵەکانە بەجێ مابوو، لەژێر خانە ڕووخاوەکانە کە شۆفری بەعز ڕووخانەبووی، ئێمە ئەوانەمان دەرهێنا ئەمان خوارد تەنیا بۆ ئەوەی ئێمە وەعدمان بە میلەتەکەماندا بوو کە جارێکی تر هێزی پێشمەرگەی کوردستان لە کوردستان نابڕێ، جارێکی تر هیچ هێزێک نییە هێزی پێشمەرگەی کوردستان دوورخاتەوە و کوردستان والێ بکە، ئێمە بەجێی بیڵین فعلەن بەجێمان نێڵا و ماینەوە خەباتمان کرد، چەندین پێشمەرگە و پیاوی قارەمانمان شەید بوو، چەندین پیاوی وەکو ئاسۆ و ئازاد بەرغەش و هاوڕەکانی کە ئێمە مەیتەکانیشمان نەدیەوە و چەندین هەڤاڵمان نازانین ئیسەی لەکوێ شەید بووە، لەکوێ مەیتەکەی لەکوێ، قەبری لەکوێ، ئێمە ماینەوە وەفا بۆ میلەتەکەمان. و کە هاتوینەتە ناو شاریش لێرە ئەو خزمەتگوزاریەمان کردووە کە ئیستای بینی ئەو کوردستانە ئاوادانە ئەو وەزعە باشە ژیانەی خەڵک هەموو لە سەردەستی ئێمەیە، و ئێمە ناڵین کەم و کوڕی نیە، فعلەن کەم و کوڕیش هەیە و کەم و کوڕیشمانە بێ، و هیچ کەسێکی بێ کەم و کوڕی نییە و هیچ کەسێکی بێ غەل و غەش نییە، هەموو کەس کەم و کوڕیشی هەیە، بەڵام مهم ئەوەیە کەم و کوڕیەکان هین ئەمدی نەبێ، ڕەنگە هەنێجار هەیە هەستی پێ نەکەین، و هەنێجاریش هەیە لە تواناو دەسڵاتی ئێمانیە، هەنێجار لێ لە تواناو دەسڵاتی بودجێی هەرێمی کوردستانی نییە. لەبەرەوە خۆتانەزانن ئەم هەرێمەی ئێمە بودجێیەکی دیاریکراوی هەیە، بەڵام وڵاتێکە سەرتاپای ڕووخاوە، هەموو خەڵکە زانێ ئەو کاتانەی لە نوێ ١٩٩٢ کە ئێمە هاتینەوە، ئێمە تا هاتین سلێمانی مابوو، کەرکووک مابوو، کەلار مابوو، باوەنوور مابوو، دەربەنیخان مابوو، بەڵام شارەکانی تر نە هەڵەبجە مابوو، نە پێنجوێن مابوو، نە سەید سادق مابوو، نە چوارتا مابوو، نە دووکان مابوو، نە قڵادزێ مابوو، نە خادرکەرەم مابوو، نە سەنگاو مابوو، نە چەندین جێگەی تر هیچی نەمابوو، هەمووی وێران کرابوو، جادەمان نەمابوو، ئاومان نەمابوو، هەموو ئەوانەمان دروست کردووەتەوە. ئیساکا وڵاتێکمان هەیە و بەسەرەوەش و ئەمنیەتمان تیا دروست کردووە. دژمنانی میلەتەکەی ئێمە لە ڕێگەی هەنێ نەزان و نەفامەوە ئەیانوێ بێحرمەتی بە تێکۆشەرەکانی ئەمە بکەن، لە ڕێگەی هەندێ نەزان و نەفامەوە
روزانه بدوایش کی بتو که اگرین بویل تکوشرانی ایمی گورب کن من پیموانی یاسای روزنامه نوسی لدنیا وابه یاسای روزنامه نوسی چون حق به روزنامه نوس دا حق به هاولاتی شد دا که دفاع لکرامت و حرمتی خویب که بویا من لیرو تا کاور رخم لکاویج نیا شکاتم بیا کردو یاسا ابی او لیب کاتو بزانی آیا من لسر حقم یعن او حواله لسر حقه بویا سپاس یک به یک تانکم رزمه بو یک به یک تان سپاسی شون خونی تانکم سپاسی ماندو بون تانکم سپاسی هستی نیشتمان پروریو خوشویستی تانکم با خاک کردستانو با او پیشمرگانه تان که تمنی خویان لپیناوی ام ملتا صرف کرد و نخوشی زوریان بینی شهید بونی دیان ها و ریان بینی شهید بونی کسوکاریان بینی زندانی دایکو خوشککانیان بینی من باو که خوم حتا بعض رو حتا که سال 1991 بشه که تمنی لزندانکانی بعض ها صرف کرد لسر کردائیتی و با پیرم شهید بو باو کم با حتیوی گور بوا من خوشم کری جوتیاری کم کری پیاشی جوتیاری او داشتم بلام پیش مرگی نتوکم ولا سر دستی او جاری کتر پیمان تازه کم که پیشمرگی ربازی گلکم بم پیشمرگی آزاد کردنی نوچه دا جیر کراوکانی کردستان بم پیشمرگی بم با اوی کردستانی که آزاد آرام خوشگزران با گلکمانو با همو چی نتویجکانی لگلی کرد سپاستانکم دانتزینی کدوم؟